ئەی لەو سەرزادەی توش هاتم. دەیگۆ ناوم هێرۆیە، ماڵمان لە ئازادیە، موعەلیدم 89یە، پێم گودا منیش ئامانجم، ماڵمان لای ماڵینگۆیە، دەڵێی قەتت نەدیوم، ئەمنت لەلا نامۆیە، هەزار سوندی بۆ خواردم، دەیگۆ هیشتام لە تۆیە، نەمدەزانی پەیمانی تەپرەدان و درۆیە، خینی پیاوی دەمژێتن، عەینەن دەڵێی ئیمۆیە، قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە، ڕۆژەک بە ڤەلۆنی ڕۆژەک بە پڕادۆیە، هەموو سەربەندەکانم شادی وەستا ڕایکۆیە، بۆ سوورە یاخیە زۆری شایی بە خۆیە، قاچاخچی فەڕەنسایە سەربەرزە وەک هەڵۆیە، دووبارە بۆ سوورەی چاوم لە لوتفی تۆیە، ئەو شوقەی لوبنانی ئایدی من و ڕایکۆیە، ئایدی من و ڕایکۆیە. هەرە بۆ خۆم بەندان دادەنێم بە عەقڵی خۆم بە فەوری بۆ خۆم بەندان دادەنێم بە عەقڵی خۆم بە فەوری بەندە زارم دەبارێ وەک بارانێ لە هەوری بەندە زارم دەبارێ وەک بارانێ لە هەوری ڕووبەڕووی دوژمنانم تیژم وەک حەربە و تەوری قسەم ڕاست و ڕەوانە هیچم نییە بە خەوری. هەی بەخوا بە سایەی خۆمە گەر خەڵکم دێتە دەوری هەرچیم نافەسەم دەکا دەردێنم کاسە و کەوری. هەی وا مامۆسام لەگەڵە بۆ خۆم دەکێشم جەوری گەعدەی سوورە یاخیە یاخوا گەڕێم لە دەوری یاخوا گەڕێم لە دەوری. ئای یار بە کوچەیدا ڕابرد زوو لایدا ماڵی ئێمە و ماوەی ساتێ دانیشت نەمزانی کاری پێمە و ئەنگوستی لەشی جێهێشت هەتا مردنێ پێمە شەرتە قەت نەیفەوتێنم بۆ شەوێ چرای ڕێمە لە کوڕە تاڵیان هەڵدا چادر و ڕەشمار و خێمە چەندی لە باڵای جوانم ئەگوڵ و گوارە و خەزێمە سینگی ئەو زاڵم بابەی دەڵێی پێشە بیێمە بۆ سوورەی یاخیە دەڵێی سەرۆک هەرێمە بۆ سوورەی یاخیە دوور بە دوور چاوی لێمە ئەو شوقەی کوڕیتی مەعدەم ئومێدت پێمە دووبارە بۆ سوورەیە کڕیویەتی بۆ ئێمە بۆ خۆی ئیشی پێ نییە بۆ ئێمە کڕیویەتی بۆ شانێک دەبڵێ شانێک شانێک لە شانانم هەر وەک شارت لێدا و بەخش و پەرێشانم کەم شێت و ماڵوێرانم کەم. هەر زۆر لە دۆستان پێم دەڵێن هونەر چیت پێت بەخشیوە باز لە غەیری ناخۆشی خۆشیم لە هونەر نەدیوە. هەی دەڵێی ماڵەکەم بەرکەم بۆ لای ڕانیەوەم دیوە ئەوان دەزانن کە کێم دەوری سەردەشتیم دیوە دوێنێکانە تووشی بووم خۆم کردبۆوە نیوە سوڕەیا هەی سوڕەیا جوانی ئەوهام نەدیوە. هەرە بۆ کاک سوورە یاخیە ئەو بەندەم بۆ چنیوە یاڕەبی پیرۆزی بێ ئەو شوقەیەی کڕیوە ئەو شوقەیەی کڕیوە. ئای ئەوە ماوەی 3 ساڵە و ئاشنامە بە ناسینی ئەگەر ڕۆژێ نەیبینم دەگێڕم ماتەمینی هەرکەس دوودڵان لێک دەکا کوا ئیمانی کوا دینی. ئیشقی ئێمە پیرۆزە وەکی هی مەم و زینی. خوایە بێ بەریم نەکەی لە تەماشا و بینینی. وەختە شێت و شەیدا بووم بۆ باڵای یاسەمینی. چەندین ساڵە عاشقم بە گۆشەی چاوی شینی. خوایە ئەوەم لەگەڵ کەی ئەگەر ببمە هاوژینی. لام وایە ئەو دنیایە هی منە بە بەرینی. دەترسێم لە یەکمان کەن بە غەمباری و غەمگینی. بە زۆر بە بووکی بیبەن بە چاوی پڕ ئەسرینی. خوایە هەرچی بەدکارە خێر و خۆشی نەبینی. شادی وەستا ڕای کۆیە جوانە دەست و دوربینی. بۆ وەستا ڕای کۆیە نەیبینم بە غەمگینی. بەندی سوورەی یاخیە مەردی سەر ڕووی زەمینی. دووبارە بۆ سوورەیە بەندی بەندەی دەبینی. قوربانت بم سوورە گیان شایستەی ئافەرینی. لەمەودوا لە هەرچێ ون بم لە لوبنانی دەمبینی. لە هەرچێ هەولێر ون بم لە لوبنانی دەمبینی. لە لوبنانی دەمبینی. هەرا دوای دەردم خازادە دڵ بە جوانی تۆ شادە. هەر دوای دەردم خازادە دڵ بە جوانی تۆ شادە. وە لەبەر ئەو سینگەت بمرم دەڵی شاشەی ئایپادە. هەی دوێنێکانە تووشی بووم مەترێ گەردنی حەوادە. داوام لێ کرد بۆ ماچێ هاواری دەکردادە. دەیڵێ فەرمان بێلانە بەجوود لەگەڵ ئوستادە. هەرە بۆ کاک سوورە یاخیە ئەو بەندانم حەوادە. هەتاکو فەرمان هەبێ بە هیچ کامتانی نادا. بە هیچ کامتانی نادا. ئای باڵە و لە نەمامە دڵ بە جوانی سەرسامم بەبێ چاوی بازی تۆ خۆشی لە من عەرامە. ناوێرم زۆر سەیرت کەم چاوەکانت بەسامە. لە دنیا و لە قیامەتێ تەنیا ئەتۆم مەرامە. عەشق و خۆشەویستی تۆم لە دڵەدا بەردەوامە. جوانی وەک تۆم نەدیتیە لەو قەڕنە و لەو عەیامە. بەبێ چاوی بازی تۆ خەو و خۆراک عەرامە. ئەو کاتانەی لە دوورم واز دەکەم تەنیامە. هەست بە بێزاری دەکەم ئەو دڵم نائارامە. ئەوەی تۆی پێ جوان نەبێ شێتە ژێ لە نەفامە. دەسان ناگرم لە باڵات هەتا لەسەر دنیامە. لە نێو دەریای عشقی تۆ غەرق بوویمە خنکامە. بۆ وەستا ڕای کۆیە دۆستم نییەم برامە. بۆ سوورەی یاخیە جێی ڕێز و ئیحترامە. قاچاخچی فەڕەنسایە هەردەم پشت و پەنامە. فەرمان لە تۆ نازانی کلیلەکان لە لامە. کلیلەکان لە لامە. هەی غەریبی و دەردی دووری ڕۆژی سەجار مردنە. لەو دڵم غەم دەسووتێ کێ گوێی لە ناڵەی منە. هەرا دڵم بووە بەماسی داخی دەریای بێبنە. چووکەی وەسا ڕای کۆمە نور و عەزیزی منە. بۆ کاک سوورە یاخیە بەڵێ ئەم دانیشتنە. چون مامۆسام لەلایە چون مامۆسام لەلایە چون مامۆسام لەلایە. کوێر بێ دەرچی دوژمنە مادام لەلای تۆ بێ. حیساب کە لەک نەمنە حیساب کە لەک نەمنە. ئای یاوار و داد بە ماڵم غەریبم پەرێشانم چیم لێ دەکەی باوانم بەبێ باڵت ناتوانم. دوێنێ چاوم پێیکەوت ئاگر بەربوو لە گیانم. سەحشی چۆنیم لەگەڵ کرد. پێم گۆ بۆ نایە ژوانم شەو و ڕۆژ لە یادی تۆم خەو ناچێتە چاوانم چاوی تۆم لێ دیار نەبێ غەریبم بەستە زمانم خۆشە بێ ئامێزم دەست بایەخێ سەر شانم بابدە تۆم ناداتێ بچی لێ بکەم نازانم هێندەم سوێند و قەسەمە سوێند بە دین و ئیمانم بێ تۆ ئەو کچە بۆم نەبی لە ژیانم پەشیمانم لە ماڵێ دادەنیشم بە شەرەف و ویژدانم خەریتەی لە خۆم نادەم پەنجی ناکەم لە شانم بۆ وەستا ڕایکۆیە لە مێژە چاوەڕوانم شادی وەستا ڕایکۆیە چوکەی کاکە بارزانم بارزانی مەعرەزان لێک دەدەم بەندەکانم ئەوشۆ زۆر دڵم خۆشە لەگەڵ سەید فەرمانم بۆ فەرمان بێلانەی دانیشتوە شان بە شانم بەندی سوورە یاخیە بۆ خۆی نادە نیشانم ئەو شوقەی لێ پیرۆزە هەر ئەوە پشتیوانم ماڵێک ماڵی سوورەی بێ بە هی خۆمی دەزانم بە هی خۆمی دەزانم. هەی منم فەرمان بیلانە شاعیر و هونەرمەنم لە قەزەی گۆرانیە وەک مامۆسا حەسەنم. هەی خەفەت لە دنیا ناخۆم هێشتا گەنجە تەمەنم شەو ڕۆژ 24ە من بیستی پێ دەکەنم. هەی کابرایەکی سەرسەریم یەکەم سەر بە گۆبەنم لە قەزەی شەڕ و شۆڕە دەڵی ڕاندی ئۆرتەنم فیل بەسەر شاخا بڕوا سەرانەی لێ ئەسەنم گوێ درێژ و تەم لێدا هەردوو گوێی هەڵەکەنم. هەی لای مامۆسا ماجی باشترین هونەرمەنم. هەی بۆ وەستا ڕایکۆ دەڵێم چووکەی پیاوی ڕەسەنم گەعدەی سوورە یاخیە چووکەی پیاوی دەگمەنم. ئای جوانێکم نەدیتیە و وا جوان و قیت و قۆز بێ هیچ کەس نییە هێندەی من لەگەڵ تۆدا دڵسۆز بێ بە دڵ و گیان خۆشی بوێی عیشقی تۆی لا پیرۆز بێ حەز دەکەم هەموو کاتت جەژن و شادی و نەورۆز بێ هیچ کەس نییە هێندەی تۆ بە ناز و فیز و پۆز بێ زۆر دەترسم بەختی تۆش وەک بەختی من ئاڵۆز بێ هیچ کەسێکم نەدیتیە وەک سوورەی قیت و قۆز بێ سەیدم دوعای بۆ دەکەم ئەو شوقەی لێ پیرۆز بێ ئەو شوقەی لێ پیرۆز بێ. هیچی کار لە من ناکا گەرمە و سەرمای زستانی گەر بێمە باسی فیعلان دەرز دەدەم شەیتانی های دەرزی فیعلانم خوێندوە لای مستەفا مەرزانی ئەوڕۆ خۆت لە کێ کڕکەی بە غەشی من دەزانی بەخوای عادەتم نییە لۆ کەس نییە دەم قەوانی هەر بۆ کاک سوورە یاخیە وا بۆی دەڵێم بە جوانی لە چاوە زار بە دوور بێ پارە و ماڵ و سامانی من سوورەم زۆ خۆش دەوێ یاخوا ببمە قوربانی ئەو شوقەیەی پیرۆز بێ ئەوەی قەریە لوبنانی ئەوەی قەریە لوبنانی. هەرەوەی هەنارە دەی هەنارە دەرد و دەرمانم یارە هەنارە دەی هەنارە دەرد و دەرمانم یارە ئەو جەژنەم بەبێ تۆ کرد زیندانە ژەهرەمارە ئەو جەژنەم بەبێ تۆ کرد تاڵە وەک زەهرەمارە. یارم دەستەکانی ئەو جوان دادەنێ پانی ئەو دیارە بەسەر و شەدەی ئەگەر مکوریانی ئەو چاوشینی پرس زەرد بوو لێم وایە ئەڵمانی ئەو بەبێ باڵای هەڵناکەم یەک دەقەی یەکسانی ئەو نەخۆش و دەردەدارم دەردەکەم تولانی ئەو بۆم باجی چاوجوانێکەن هەد عەشی مێوانیە. پایەدار بێتە سوورە بۆ تۆ ئەو گۆرانیە و ئەو گەعدەیەی بۆ دەکەین لەگەڵ سەید فەرمانیە دووبارە بۆ سوورەیە دوایێ نەڵێی وانیە و لێی پیرۆز بێ ئەو شوقەی لە قەریەی لوبنانیە لە قەریەی لوبنانیە. هەرەوەی شێت و دێوانت کردم دەردت لە ماڵم شیلان دەڵی چەپکە نێرگزی لە ناگورنگ و حاجیلان. قۆڵت بۆ بازن جوانە قەمکت بۆ ئەنگوستیلان ئەگەر ڕۆژێ نەتبینم دەناڵم وەک زەلیلان دەوەرە بم دەرێ ماچێ هەر لە چاوی بەخیلان لەسەر باڵای تۆ دایکەم شەڕی 12 قەبیلان کەوتوومە داوی زوڵفت وەک ئەسیر و وەک دیلان خوایە بۆ تەواو نابێ ناز و مەکری نەشمیلان چەند بەناز لەنجەی دەکا وەکو بەرخ و بەردیلان دەزانم لەسەر رەوشە توش دێم بە سەد مشکیلان دەیانەوێ لێکمان کەن ناکەس بە چەو جاهیلان. لەگەڵ مامۆستای دێڵێم دەبا شەق بن بە خیلان بۆ کاک سوورێ ئاخیا بە دووربێ لە مشکیلان سوورەم گەلێ خۆش دەوێ مەردی تایفە و قەبیلان مەردی تایفە و قەبیلان دەی هەنارە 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 دەی هەنارە دەرد و دەرمانم یارە هەنارە دەی هەنارە دەرد و دەرمانم یارە ئەو جەژنەم بێ تۆ ناکەم زیندانە ژەهرە مارە ئەو جەژنەم بە بێ تۆ کرێ لەلام وەک ژەهرە مارە. لەبەر سەر کوڵمەی دەمرم سپیا دەڵێی کاخەزا لەبەر سەر سینجی دەمرم دەڵێی بیستان و ڕەزا دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی جیسکی مەرەزا لەبەر چییە نازانم بێ تاقەت و وەڕەزا ئەو دنیایە بێ باڵت وەک زیندان و قەفەزا بە نیگای چاوت مەستم لێوت بکە بە مەزا بەندی وەستا ڕای کۆیە ئازا و مەرد و نەبەزا شادی سوورە یاخیە با شەق بەنسینە عەزا بەندی سوورە یاخیە و با شەق بەنسینە عەزا با شەق بەنسینە عەزا. هەرەوەی لە لاجانێ بەرکەپران لەشتۆیە حەسەن نوران باچین لەگەڵ خەڕوان ڕادان و بابە گیان. گرتە خیت و ئەمەلیان کەرخانە و خەلیفەلیان ئاباتت لەسەر گێڕم لەگەڵ مەم و شێخەکان هەڵی دەگرم و دەڕۆم هۆیەکانی عارەبان لەوێ ڕەوانم دەکەن یەکسەر بۆ نێو جولەکان قەیناکە کافر نابم ناچمە سەر دینی ئەوان شەقلە و پەقلەی بۆ دەڵێم بە زمانی جولەکەکان. بەچی پیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان چەندی لە گەردن جوانە دڕ و یاقوت و مەرجان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لا دەبتە زیندان دەڵێم بە قوربانت بم وام لێ مەکە بێ پەیمان دوێنێ چاوم پێی کەوت لای ماڵی ڕێبە سەرپانگ بانگم کرد بە هێواشی وتم چۆنی دڵە گیان کەی قەولێکم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی دیمەت دەگرێ بە چنگان بێزار بم هەتاکو کەی خەم و مەینەت و گریان لەگەڵ سەید ئاماز دێڵێم سەر قافڵەی هونەرمەندان. مادام بۆ سوورە یاخیا دەیڵێین وەک عەلی خەندان. تایبەت بۆ کاکە سوورە دەیڵێم لە گەعدەی مەردان لە خزمەت کاکە سوورم وا کەوتوینە سەر بەندان لەگەڵ مامۆستا دەیڵێم هەر لە چاوی نامەردان هەر لە چاوی نامەردان.